ئاوادان بێ دێرەی سەروو. خاکی کوردستانە جێگەم بۆ وی ڕزگارین دەوێ، چون میراتی باپیرانە بۆیە تۆ زیویم دەوێ. گەلمریشم خۆ لەگەڵ دەستم بە زنجیرتون بکەم، من زوبانم کوردە بۆ تۆ ڕۆڵە ئازادیم دەوێ. ملکەچی ناکەم لە ژینە تاک و خاکم سەردەکەن، بەچکە شێری نیشتیمانی کوردم ئازادیم دەوێ. من گەلم چونکی زوبان و خاک و دەستورم هەیە، ئاسمان لە دبوو بەوەی پێم وتی ژینم دەوێ. گوندی دێرێی 35 ماڵە، بڵێن هاوینە 35 ماڵیەتەوە بە زۆرە. کەم کەسی تیاهەیە کەەوە پابەند بە دینەوە نەبێ و ڕوو لە مزگەوت نەکات. هەر کەسێ بڵێ مامۆسا عەبدوڵڵا هەنجیرەکە ناسێ، بەزەم ڕۆ بینیم تۆ جەنە بە خەڵکی دێرێی. شتێ بەداو دەرمان نابێ خۆشی کێ بێ خۆی سروشتی خۆی خۆش خۆشکە. ڕاستە، یا هێلی تێکەن یا مەسەلە منەوانەی تێ ناکەم، هێشتێکی تێ ناکەم. سەرچاوە ژیانی ئەو تۆیان نییە، ئەوە کەسابەتی ئەو تۆیان نییە. بۆیە زۆربەی خەڵکەکەی فەنای بردۆتەوە ناو شارەوە دانیشتووی شاری سلێمانی. کە سەعات بوو بە سێ یا چوار خەومان لێ ناکەوێ. ڕاستە، هەڵدەستین وردە و دەخۆ بە ئیشی ماڵەوە مەشغوڵ دەکەینی تاوارە بەرو دێبەر و شاو نەمی فەیزی تۆ شیفایە بۆ جەفا کێشی وەفای تۆ مەرهەمی زانی دڵانە چاوی ئاهوی بێ خەتای تۆ مێرە سەلامات بۆ حەبیبی خۆت لیقای تۆ ئەحمەد و ئەسعەد و محەممەد مجتەبایە مستەفای تۆ ئەحمەد و ئەسعەد و محەممەد مجتەبایە مستەفای تۆ